ئەو فرسەتەی ئێستا بۆ نەتەوەی کورد هەڵکەوتووە تەنیا بە خەون دەبینرا. ئێستاش لە سای سەری هەندێک لە سەرکردەکان سەری ئەو فرسەتەمان لە دەست چووە، با نەهێلین کلکەکەی ئاوا بێ. من بە چاوی خۆم دەمدی لە ڕۆژێکدا کە لە شاری هەولێرەوە، لە شاری کەرکوکەوە، لە شاری سلێمانی و دهۆکەوە کوردەکان ئاوارە بوون، کوردێک لەو سەری یەکێتی سۆڤیەتەوە خۆی دەگەیاندە مۆسکۆ بۆ ئەوەی هەواڵی کوردێکی هەولێر بزانی کە گەیشتووەتە کوێ و ئەنجامی بە چ گەیشتووە. ئەمە نیشانەی وەعی نەتەوایەتییە. ئەوەی تا ئێستا ئەوەی تا ئێستا ڕێی لە ئێمە گرتووە چەند سەرکردایەتییەکی دواکەوتووە. ئەگەر بێتو نەتەوەی کورد نەگاتە ڕادەیەک کە ئیجباری ئەو سەرکردایەتیانە بکا یەکتر بگرن، ئێمە ناگەین بە هیچ. وەک گوتم سەری فرسەتەکەمان لە دەست چووە، کلکەکەی ماوە. کلکەکەی بگرن دەخیلتان بم. لە غەیبەوە هاتوومەوە. لە غەیبەوە هاتوومەوە. هاتوومەوە پێتان بڵێم ئەم وڵاتە بێ خرمە خرمی ناڵ و زرمە زرمی پۆستاڵ نابێ هەتا ئێوە ئەو پردە بن. هەر دیل بوون و هەر دیل دەبن تا چەرچی و دز سەرکردە بن. لە غەیبەوە هاتوومەوە، لە غەیبەوە هاتوومەوە، هاتوومەوە پێتان بڵێم ئەم وڵاتە بێ خرمە خرمی ناڵ و زرمە زرمی پۆستاڵ نابێ هەتا ئێوە ئەو پردە بن. هەر دیل بوون و هەر دیل دەبن. تا چەرچی و دز سەرکردە بن. جووتێک پێڵاوی ڕەشم لە پێیە. پینەدار، هەرزان، گەمار، زڵکن، گڵاو، هەزار جار ئەم پێ و ئەو پێ پێکراو، چەند جاری کەوا سەرنجیان دەدەم. بەدەست خۆم نییە لموزی پێڵاو و قەپۆزی هەندێ سەرکردەی کوردم دێنێتە بەر چاو. جووتێک پێڵاوی ڕەشم لە پێیە، پینەدار، هەرزان. گەمە، چڵکن، گڵاو، هەزار جار ئەم پێ و ئەو پێ پێکراو، چەند جاری کەوا سەرنجیان دەدەم، بە دەست خۆم نییە، لموزی پێڵاو قەپۆزی هەندێ سەرکردەی کوردم دێنێتە بەر چاو. نەگبەتی بەرۆکی گرتووی. نەگبەتی بەرۆکی گرتووین. لەم لاوە دێ جێژەڵووکەی لمی ئاران. نەگبەتی بەرۆکی گرتووین. لەم لاوە دێ جێژەڵووکەی لمی ئاران. لەو لاوە دێ تەزرە و برووسک بەفر و باران. دانەوەختێک بارۆڤەیە. دانەوەختێک بارۆڤەیە، ڕەشەبایە. دانەوەختێک گەرداوی تەڕی دەریایە. کەچی ئێمەی سڕ هەتا ناخ. کەچی ئێمەی سڕ هەتا ناخ. ئێمەی ڕووتتر لە تیژە شاخ. خوێنی یەکتر دەخۆینەوە لەسەر کورتی و درێژی مووی کلکی وڵات. نەگبەتی نەگبەتی بەرۆکی گرتووین. لەم لاوە دێ جێژەڵووکەی لمی ئاران، لەو لاوە دێ تەزرە و برووسک بەفر و باران. دانەوەختێک بارۆڤەیە، ڕەشەبایە. دانەوەختێک گەرداوی تەڕی دەریایە، کەچی ئێمەی سڕ هەتا ناخ، ئێمەی ڕووتتر لە تیشە شاخ، خوێنی یەکتر دەخۆینەوە. لەسەر کورتی و درێژی مووی کرچی وڵاخ.